ئەمە هاوار ناکەی بۆ غاز بەس ئەوە بەس شمشاڵەکە ئێمە بەس شمشاڵەکە خۆت خەڵکی ئەم گوندە یان لە شارەوە یت؟ من خەڵکی ئەم گوندە نیم لە گۆپتەپەوە دێم. لە گۆپتەپەوە یت. ئەی چیت هەیە وەکالەتت هەیە چیت هەیە؟ وەڵا ئیزنیان داوم وەکالەتە بەڵێ. وەکالەتە. ئەی غاز لە کوێوە هێنن؟ من لە کانی شەیتان پڕیەکەم. یعنی ئەبێ بچیتەوە بۆ کانی شەیتان و ئەنجا ئەنجا لەوێوە غاز غاز هەر وەکو ناوشارە لێرەش؟ هەر بەو سعرەیە بەڵێ. یعنی بە 7.5. جاری وایە کەمتریش هەبێ. چۆنە یعنی خۆکە مایەوە هەرزانی ناکەی؟ بەس مەعمیلەکان ئەبێ خاتریان گری جاری وایە. ئەبێ خاتریان گری. باشە خۆ چەنی پێ دەیتەوە خاتری بەم هەموو ڕێگایە و جا ڕێگاکەشتان زۆر ناخۆشە. ئاڵا ناخۆشە خۆی شەش و نیوە کەوێ تر بە حەوت و نیوە درێ هەزارە مێنێ تر ئەویش مەسرەفی بە تقریبا 500 750 ئەمێنێتەوە. ئەم شمشاڵی قالەمەڕت بۆ خستۆتە سەری بۆ شتێکی تر نییە. وەڵای هەر بۆتە عادەت ئەوە ئێستا شمشاڵەکە زیاتر تێدەێ. زیاتر بۆ خۆت بانگ ناکەیت؟ نەخێر. غاز بۆ چەند گوند دەبەی؟ غاز بۆ گۆپتەپە و گەڵناغاز و گرتخەبەر و کانێنجی. ینی لەگەڵ کەسی ترا مەسەرەن شوێنەکان هەیە بەشتان کرد بێ بڵێ من نەچم بۆ ئەو گوندە ئەوش بڵێ من نەچم بۆ فلان گوند؟ نا ئەو بەش نەکراوە هەست کەسەوە ڕوایتر بۆ شوێنێ بیەوێ ئەچێت. تۆ هەموو ڕۆژێ دێ یا بێ تەلەفۆنت بۆ بکەم بڵێن غازمان نەماوە وەرە غازمان بۆ بێنە؟ من بە زۆری دوو ڕۆژ جارێک ئەچم. دوو ڕۆژ جارێک. بەڵێ. ئەی لەگەڵ ڕەمەزانە چۆنیت؟ وەڵا خوا ڕەزای باشم. باشیت. بەڵێ. ئێستا بێ دەڕۆیتەوە بۆ ماڵەوە؟ وەڵا ئێستا هاتووم بگەڕێم و ئیشەڵا گەڕێمەوە. دە تۆ با کاتەکەت لەوە زیاتر لێ نەگرین. کامە تەبریت؟ مبەڕیدە؟ ئادەی؟ ئێستا وارشم لێکرێتەوە بۆی دوسانەوە هێشتا کاتی ناتوە. ینی مبەڕیدەیە ئاوی ئاویشی تێکەیت؟ بەڵێ تەرهیم کردم. تەرهیمت کردووە؟ یعنی وەڵی شتێکی زۆر باش ئیسفادەی چاکیشم لێ کردووە. ئیسفادە لێ کردووە. با بینەرانیش ببینن بەشکم کەس سوود لە دەست لە ئینی تۆ بکا کاکە لە ئەوە بکا. وەڵا دەست خۆش بێ شتێکی باشت کردووە ینی بە موسەفاتی مبەڕیدەی تر. بەڵێ. ئەی بە پاتری بە پاتری چوم کرۆتۆ و بە وزەی پاتریەکە ئیشەکە. بە وزەی پاتری ئیشەکە. ئادەی خوا بابزانین. ئێ بەس ئەم مبەڕیدە بچووکە قیاسە بچووکە لە کوێ دەست کەوتووە؟ ئەمە گوتم تەرهیم کردووە ئەمە مبەریدەکە خۆی تۆزە گەورەترە لەمانە. ئیتر ئەلەرێ بڕیمەتەوە و پانکەی جۆکەرم بۆ داناوە ئەمیش تەنشی ئاوەکەیەتی سۆندەشتەکەم دەکرێتەوە ماتۆڕێکە لێرەوە هەڵێدا بە ئەم بۆڕێ. بەڵێ بەڵێ. ئیتر ئەلێرە دەورانەکە دیسان دەگەرێتەوە و ناو تەنشیەکە. ئەم هینە ئەمەش هەواکە دروستەکات؟ ئەوە زیادە دەم ناگوتم با ئەم هەوا زیاتر لیدا فێنکی کاتەوە. وەڵا دەست خۆش بە شتێکی زۆر باشت کردووە. مەسرەفەکەی چەند بوو ئەمەی کە تێچووە؟ وەڵا مەسرەف وەستا دروستێکە زۆری تێچ بەس خۆم ئیتر ئەمانە 25 هەزارم پێدا ئەمە 10 هەزارم پێدا ئیتر هەرزان کەوتە لەسەر. 40 50 هەزارێک لەوانەیە تەواو بوو. ئەو هەی خواردوێتی بەڵێ. دەست خۆش بێ دەست خۆش بێ. بەقوربان دەست خۆش بێ خوا ڕزقت بە یاخوا.